سلاو فێرخوازی ئازیز، بەشی شەشەم وانەی سێم باسی گونجێنەکان دەکەین. گونجێنی ئارشت لە بنەڕەتی ئێنشت مەبەستمان لە چییە؟ ژمارەی گونجێنەکانی ئارشت لە بنەڕەتی ئێنشت کاتێک ئارەکە بچووکتریان یەکسان بێت لە ئێن بەم یاسای خوارەوە دەدۆزرێتەوە کە بەم شێوە دەنووسرێت CNR یاخود NCR یاخود هەر بەم کەوانەیە R لە N بەم شێوە دەخوێنرێتەوە دەنووسرێت دەکاتە لێکدراوی N لەسەر لێکدراوی R زەربی لێکدراوی N ناقسی R. ئەمە بۆ دۆزینەوەی گونجێن بەکاردێت R لە N شتی بنەڕەتی. بۆ نمونە ئاکام پێویستە سێ پەرداخ هەڵبژێرێت لە پێنج پەرداخ کە ئاوی ئەم میوانەی تێدا لیمۆ سێ و ترێمۆس ئەنەناس. چەند ڕێگا هەیە بۆی لەو پێنج پەرداخە سێدانە هەڵبژێرێت. پەرداخی یەکەم کە هەڵدەبژێرێت لە پێنج پەرداخ هەڵدەبژێرێت. جاری دووەم لە چوار پەرداخ ماونەوە دانەیەکی تر هەڵدەبژێرێت. جاری سێم لە سێ پەرداخ دانەیەکی تر هەڵدەبژێرێت. بەڵام ڕیزکردن واتە تەرتیبکردن کامیان پێش کامیان هەڵبژێرێت هیچ گرنگ نییە لێرەدا، کەواتە ڕێگاکان چۆن دۆزینەوە دەکاتە گونجێنی سێ لە پێنجتی بنەڕەتی، واتە گونجێنی سێ لە پێنج دەکاتە لێکدراوی پێنج لەسەر لێکدراوی سێ زەربی پێنج ناقسی سێ لێکدراو. پێنج ناقسی سێ یەکسانە بە لێکدراوی دوو. بەم شێوەیە لێکدراوی پێنج یەکسانە بە سەد و بیست، ژێرەش لێکدراوی سێ زەربی لێکدراوی دوو یەکسانە بە دوازدە، ئەنجام یەکسانە بە دە، کەواتە دە ڕێگا هەیە بۆ ئەوەی لەو پێنج پەرداخە سێ پەرداخ هەڵبژێرێت. پەیوەندی نێوان ڕیزکردنەکان و گونجێنەکان کە پێشتر باسی ڕیزکردنەکانمان کرد لەگەڵ گونجێنەکان پەیوەندیان چۆنە؟ ژمارەی ڕیزکردنەکانی ئارشت لە بنەڕەتی ئێنشت دەکاتە سی دەکاتە ژمارەی گونجێنەکانی ئارشت لە بنەڕەتی ئێنشت لێکدانی ژمارەی ڕیزکردنەکانی ئارشت. ئەمە پەیوەندی نێوان ڕیزکردنەکان و گونجێنەکانە. واتە ڕیزکردن R لە N دەکاتە لێکدراوی R کە ژمارەی ڕیزکردنەکانە زەربی گونجێنی R لە N. ئەمە پەیوەندیەکەیانە. چەند ڕێگا هەیە بۆ هەڵبژاردنی سەرۆک و یاریدەدەری سەرۆک و ڕاگر لە پێنج هەڵبژێردرا؟ واتە پێنج کەسمان هەیە، سێ پۆست یاری دەکەین. دەکاتە چی؟ دەکاتە ڕیزکردنی R لە N یەکسانە بە N لێکدراو لەسەر N ناقسی R لێکدراو، کەواتە ئارەکەمان سێیە، ئێنەکەشمان پێنجە، لە شوێنی R و N سێ و پێنج دادەنێنەوە. لە ژێرە لێکدراوی دوو لەسەرش لێکدراوی پێنج، لێکدراوی پێنج دەکاتە پێنج لێکدانی چوار، لێکدانی سێ، لێکدانی دوو، لێکدانی یەک، لە ژێرەش دوو زەرب یەک، ئەنجام یەکسانە بە شەست. واتە شەست ڕێگا هەیە بۆ هەڵبژاردنی ئەم سێ پۆستە لەو پێنج کەسە. پرسیارێکە، چەند ڕێگا هەیە بۆ هەڵبژاردنی لیژنەیەکی سێ ئەندامی لە پێنج هەڵبژێردراو؟ ئەمەیان دەکاتە گونجێن بە یاسای گونجێن دەیدۆزینەوە کە دەکاتە سێ لە پێنج، یاسای گونجێن دەکاتە لێکدراوی N لەسەر لێکدراوی R زەربی N ناقسی R لێکدراو، لە شوێنی R و N پێنج و سێ کە دادەنێنەوە پاشان لێکدراوەکە دەدۆزینەوە و ئەنجام دەکاتە دە. واتە دە ڕێگا هەیە بۆی لیژنەیەکی
سێ ئەندامی لە پێنج کەس هەڵبژێردەین. بەکارهێنانی گونجێنەکان لە هەژمارکردنی ئەگەرەکاندا، واتە بەکارهێنانی گونجێنەکان بۆ دۆزینەوەی ئەگەر. بزانین چۆن بەکاری بێنین گونجێنەکان لە ئەگەردا. گێلاس دوو گۆی لە تورەکەیەک ڕاکێشا، پێنج گۆی سوور و سێ گۆی شینی تێدا بوو. دوو گۆی ڕاکێشاوە، بەڵام لەناو تورەکەدا پێنج گۆی سوور و سێ گۆی شینی تێدا بوو. ئەگەری ئەوەی دوو گۆ ڕاکێشراوەکە سوور بن چەندە؟ ئەمە گەرە یەکسانە بە ڕێژەی و بارانەی کە دوو گۆی ڕاکێشاوەکە سوور بنواتە ئەگەرەکە دەکاتە چی؟ دەکاتە ژمارەی ئەو بارانەی کە تۆپەکە سوورە لەسەر کۆمەڵەی ئەنجامەکە، واتە لەسەر هەموو بارەکان. ژمارەی یەکەم ژمارەی گونجێنی دوو بۆ پێنج، و ژمارەی دووەم ژمارەی گونجێنی دوو بۆ هەشتم. بۆچی دوو لە پێنج؟ واتە دوو تۆپی ڕاکێشا بێت لە پێنج تۆپ کە خۆیان پێنج تۆپی سوورن، بەڵام لەناو هەموو تورەکە هەشت تۆپ هەیە. پێنج و سێ هەشت دەکا، واتە دوو تۆپ لە هەشت تۆپ. ژمارەی یەکەم کە گونجێنی ئار لە ئێنە، واتە دەکاتە لێکدراوی ئێن لەسەر لێکدراوی ئار زەربی ئێن ناقسی ئار لێکدراو. لە شوێنی ئار و ئێن دوو پێنجەکە دادەنینەوە، ئەمە بۆ ژمارەی یەکەم. لێکدراوەکە دەکەینەوە و ئەنجام یەکسانە بەدە، کەواتە ژمارە یەکەم یەکسانە بەدە. بۆ ژمارەی دووەم گونجێنی دوو لە هەشت، واتە ئارەکە دووە ئێنەکە هەشتە، بە هەمان شێوە لێکدراوەکە دەکەینەوە، ئەنجام یەکسانە بە 28. ئێستا ئەگەری ئەوەی کە دوو گۆیەکە سوور بن دەکاتە دە لەسەر هەشت، کە بە نزیکەی دەکاتە 0.3571 بە لە سەدی، بە نزیکی دەکاتە لە 135.71. لەم وانەیەدا ئاشنا بووین بە گونجێنەکان، زانیمان گونجێنەکان چی و یاسای گونجێنەکان فێر بووین، پەیوەندی نێوان ڕیزکردنەکان و گونجێنەکان فێر بووین و فێر بووین گونجێنەکان بەکاربێنین بۆ هەژمێرکردنی ئەگەرەکان. سوپاس بۆ گوێگرتنتان.